بەباریش ترا لە ئاسی چاوەڕوانی خەڵک بوو لەبەرەوە ئەم نمونەی لە ساڵانی ڕابردووە چەندی جار دووبارەی هەبووە بۆیە ئێستا خەڵکی گەشتەوە قەناعەتی و پرسیاری ئێوە ئەکات ملەتی کورد لە هەرێمی کوردستان لە ئاستی ئەم تایپە سیاسیانی ە بڕاستی تایپێکی سیاسی زۆر دواکەوتووە ئێستا پێویستە خەڵک بڕیاری خۆی بدا ناکرێت سیاسیەکان لە ئانوساتی واسێنانیشانە دیسان بارێکی تر بن بەسەر خەڵک وەکو پێشتر باربوون بەسەریانەوە ئێمە سوپاسان دەکەین ئێستاش ئێمە بەیانناومان نەبێت لەسەر ئەو پێشلکاریان سپاس بۆ کا کاروان کاکل ئێستا ژینۆخان بەیاننامی ڕێکخراوەکان نەخوێنێتەوە با فەرمێت بەڕێزان سڵاوتان لێبێ بەیاننامەی دەنگی شقام لە سەردۆخی هەرێمی کوردستان و پەرلەمان بەتایبەتی تووڕەی و دۆڕانی خۆتان بە پەرلەمانتاران و نوێنەرانی خەڵک و ڕۆژنامەنووسان دامەمرکێننەوە بۆ ڕای گشتی و سەرجەم نوێنەرانی وڵاتان لە هەرێمی کوردستان و پارلەمانی عێراق و ڕێکخراوە مرۆڤ دۆستە ناوخۆیی و جیهانیەکان و هەموو لایەنە پەیوەندیدارەکانی ناوخۆ و دەرەوە ئەوەی لە پەرلەمانی کوردستانی عێراق گوزەرا لە ئێوارەی 29 دەی 2017 لەلایەن هەوادارانی حزبێکی دیاریکراوی وەک پارتی دیموکراتی کوردستانەوە و بەناوی هاوڵاتی خۆپشاندەرەوە کە تەواو ئاسانکاریان بۆ کرابوو بێنە ناو حەرەمی پەرلەمانی کوردستان و پەلاماری بەشێک لە پەرلەمانتارانی بەری ناڕازی دۆخی سیاسی هەرێم و ڕۆژنامەنووسان بدەن و بێڕێزیشیان پێبکەن و ژیانیشیان کەوتە مەترسیەوە ئێمە وەک چالاکان و ڕێکخراوەکانی نێو گروپی دەنگی شەقام لە سلێمانی و شار و شارۆچکەکانی ترەوە زۆر بەتوندی ئیدانە و شەرمەزاری ئەو کارە ئەکەین و هەرچی زووە سەرجەم لایەنە پەیوەندیدارەکانی نێوخۆی هەرێم و عێراق و جیهانی لێ ئاگادار بکرێتەوە بەتایبەت کەناڵەکانی ڕاگەیاندن پێویستە ئەم ڕووداوە ترسناک و پڕ هەڕەشەیە بگوازنەوە هەتا ڕای گشتی نێوخۆی و دەرەوەی لێ ئاگادار بێت و ئەو هێرشە ناڕەوا و قێزە و نەکۆن ڕەفتارانە بە زووترین کات بوەستێنرێت ئەمەش تاکە ڕەفتارێکی نوێ و نەبوو بەڵکو چەندین پێشێلکاری مافی مرۆڤ و پێشێلکاری تری هاوشێوە لە ساڵانی ڕابردوو ڕوویداوە ئەوانیش وەک سوتاندنی بارەگا حزبی ئۆپۆزسیۆنەکان و هەڵکوتانە سەر چالاکان و ڕۆژنامەنووسان و خەڵکانی ئازا و ئازاد و ڕێگری لە پەرلەمانتاران بۆیە دڵنیابن دەنگی ئازا و سەربەست هەردەم لە پێشەوەیە و بەفووی ناسازی هەندێک دەربار و بێمۆراڵ پاشەکشە ناکات لە کۆتاییدا دەڵێن پێویست بوو ڕق و تووڕەی و لێهاتووی هێرشبەرەکان بۆ جەنگی بەرگری لە کەرکووک و شنگال و مەخمور و زومار بەکار بەهاتایە نەک بۆ خەڵکی سڤیلی ناوخۆ و نوێنەرانی خەڵک و ڕۆژنامەنووسان ڕێکخراوی چالاکوانی دەنگی شەقام 30 دەی 2017 سوپاس بۆ هەموو لایە سوپاس بۆ ژینۆخان ئێستاش دڵشاد محەممەد نوێنەری ناوەندی خەباتی کرێکاری وتەیەکی با فەرمێت ئەم کاتتان باش یارەوەی کە لە کوردستان ئاگوزەرێت مێژوچەیەکی دوور و درێژی هەیە ئەوەی کە لە پەرلەمانی کوردستان ڕوویاوە وا تەسەور نەکەین ئێمە کە بڵین ئەمە بەرخوردێکی ساتی بووە بگرە ئەمە مێژوویەکی هەیە ئەم ئەحزابانی کوردستان بە درێژایی وەخر کێشە ململانەکانی خۆیان بەوە خاڵی کردوێتەوە کە بکەونە سەر و جێلاکی یەکتریش نەک بۆشەوە نەوەستاون زۆر جارش کەوتونێتە سەر و جێلاکی خەڵک دروستکردنی کاریزما لە کوردستانە گەورەترین مشکیلە بووە بە خەڵکی کوردستان کە بە ناوی کاریزما و بە ناوی خەڵکی گەورەوە ئەمە وای لە خەڵک کردووە کە بەو چاوە سەیر کرێ خەڵک پشووکترە لەوان هەر کاتێکی شکە ستەمێک هەبێت ستەم ستەمی دروست کردووە ئێمە بۆ ئەوەی ڕێ لە ستەم بگرین ئەبێت بەرامبەر بەم ستەمکاری کە ئێستاکە لە کوردستانە گوزەراوە ئێمە بەرخودی ستەمکاریمان نەبێتەوە بەرامبەر بەوان ئێمە بتوانین لە ڕێگەی عەقڵ و مەنتیقەوە پێیان بڵین ئەوەی ئێوە کردان کارێکی نادروست بوو ئێوە نەهامەتین بەسەر خەڵکی کوردستانەوە نەک تەنها پارتی و یەشێتی و نازام چیشی کۆی ئەحزابی سیاسی کە لە کوردستانە و بە پەرلەمانەکەشەوە نەهامەتیە بۆ خەڵکی کرێکار و زەحمەتکێش لە کوردستانە چونکە بوونەتە مای بارگرانی و بارێکی قورسیان بۆ سەر ژیانی خەڵکی کرێکار و زەحمەتکێش دروست کردو سوپاس سوپاس بۆ کاکە دڵشاد محەممەد کۆتا وتە وتەی دڵشاد بابانی وەکو چالاکوانی بافەرمێت بەڕێزانە کاتتان باش طبعا وەگا ئاگادارن لە هەرێمی کوردستان بماوەی 26 ساڵە حکومەتی هەرێمی کوردستان ئیدارەی ئەم هەرێمە ئادات بەڵام بە عەمەلی بە فیعلی دەرکەوتووە کە ئەم حکومەتە شکستی خواردووە لە ئیدارەدانی وڵاتە
وام دمو چاواني كه بشو سال حكم كان بردوام له حكمداري الهرم كردستان بو ايما او كو چالاكوانان او كو مامستاياني ناراضي او كو همو چينو تيشكان با گاداري برستان لا يچي انزا خوب شاندان كي جماوري بر فراوان انجام دين لا بردم پرورده روش آ و داواكار ليرو له همو هاولاتياني كردستان كابين بدم داواكمان ولا روجي يچي انزا بردم پرورده روش آ آماده بن و داواكاري چي كمان لا ايوي برز هيا او كو راگان كار برزكان كا بشوازي چي ريكو پيك رومالي خوب شاندان كان ممكن هاوكار من بن بو گاندني دنگ ناراضه ديكان چونكه داواكاري امجاري شقام داواكاري موچنيا داواكاري امجاري شقام تنها بو اونيه كه امر عموچيا زياد كريا كم كري داواكاري شقام امجارا بشوازي گشتي به موچني تو شقانه بو گوريني ام دسلاطيه بو گوريني ام حكومتي و دروس كردني حكومتي شكاتيا حكومتي به كه حكومتي كي تندروستو خدمت گزار به حكومت به كار بكات بو اويكا لايندي كي نجي كه جار نكام بشوازي كي ربيگ انجام دري تماري دنگ دران پاک كي تو بجيو جياني خلق چاك كري و معامله لقل بغداد بكا بشوري دستور ام چشانه يك لاي بكري تو چي تر حكم هاولاتياني حرمي كردستان بمنهامتاني و دريجنه كي شنيا خود جياني سختر نبه سواستانه كم